لە سەر ڤێ بژارمی بەرەوخبردنا پایتەختە هەرێما کوردستانی هەولێر و ژێ دێ تارق جەوهەر شێوەرمەندی پەرلەمانا هەرێما کوردستانی بمەرێ برێز تارق تب خێر هاتی ڤێ بولتەنێ دەست پێکردا بریارا بلندکردنا ئالا کوردستانی وێ چ باندۆریێ بە تیکلیێن وە لەگەل بەغدایێ و بدەرڤەرە بکەێ بە تایبەتی تەرکیێ بەڵێ ئێوارە باش زۆر سپاس بۆ بەڕێستان لە ڕاستیدا بابەتی پرسی هەڵکردنی ئاڵای کوردستان لە شاری کەرکووک وە لەسەردا مەزراوە فەرمیەکانی حکوومەت لە کەرکووکدا ئەما کارێکی زۆر یاسایی و زۆر دەستوریە بەپێی ئەو دەسەڵاتانەی کە بە ئەنجومەنی پارێزگای کەرکووک و پارێزگاکانی تر دراوە کە بەتایبەتی مادەی 115 ئەم مادەی دەستوریە باستەوە دەکات ئەگەر هات و هەر کێشەیەکە بوو هەر دەسەڵاتێک لە دەرەوەی یا خارج سەلاحیاتی دەسەڵاتی حەسری حکوومەتی ئیتحادی بێ ئەما ئەگەر ناکۆچی تێکەوت لە نێوان پەرلەمانی عێراقی و پەرلەمانی هەرێمەکان و پەرلەمانی ئەنجومەنی پارێزگاکان ئەو کاتە گرەوەکە بەلای پەرلەمانی هەرێم پەرلەمانی ئەقلیم لەگەر ئەنجومەنی پارێزگاکاندا دەبێت لەبەر ڕۆشنای ئەو بابەتە ئەنجومەنی پارێزگای کەرکووک حەقی خۆیان بوو کە ئەو بڕیارە بدەن و ئەو بڕیارەش بۆ ڕاستکردنەوەی هاوسەنگی و بەڵانسە لە نێو پارێزگای کەرکووک چکە ناوچەکە مادام بەپێی دەستور و مادەی 140 ناوچەی جێناکۆکردن ناوچەی متەنازە عەلەیها لە بەینی هەرێم و لە بەینی بەغدا بۆیە پێویست بوو چۆن ئاڵای عێراق هەڵکراوە دەبێت ئاڵای هەرێمی کوردستانیش لەو ناوچەیە هەڵبکرێ بەڵام بەداخەوە دەبوایە لە دوای ڕوخانی سەددام لە ساڵی 2003 لایەنی کوردستانی کار لەسەرەوە بکەن و ئاڵایە لە تەگاڵای عێراق هەڵبکرێ ئەگەرچی کاتەکەی درەنگە بەڵام ئێستاش باشتر لەوەی کە ئاڵاکە هەڵنەکرابێ و من پێم وایە ئەوانەی کە دژایەتی ئاڵاکە دەکەن هەموو ئەو کەسانن کە سەردەمی پێش و عەرەبەکان ئەوانن کە لە چوارچێوەی سیاسەتی بە عەرەبکردنی کەرکووک و کوردستان لە چوارچێوەی سیاسەتی ڕاگواستنی کورد لە شاری کەرکووک هاتوون بۆی ئەوانە دژایەتی هەڵکردنی ئاڵای کوردستان دەکەن هەروەها بەشێکیش لەوانەیە کە لە پێکاتی تورکمان ڕەنگە لەلایەن وڵاتێکی دراوسێوە هان بدرێن بۆ ئەوەی دژایەتی خۆیان بۆ هەر پرسێکی دەتەوەیی کورد بۆ هەر مافێکی دەستوری کورد دەر ببرن کێشە دروستکەن ئەوەیە کێشەکە لە نێوان هەرێم و بەغدا بەڵام من پێم وایە 2000 ئەو کێشەیە بە دیالۆگ بە لێکتێگەیشتن چارەسەر دەبێت و چارەسەری بنەڕەتیش ئەوە دەبێت ئێوە دەبی بگەڕێنەوە بۆ جێبەجێکردنی مادەی 140 و پەرلەمانی عێراقی لە جیاتی ئەوەی یاسایەک دەربکە یا بڕیارێک دەربکە لە دەرەوەی مەبدەئی تەوافق و سازان لە نێوان هەرێمی کوردستان لەگەڵ حکوومەتی فیدرالی کە دەبواە کار لەسەرەوە بکە لێپرسینەوە محاسبەی هەردوو سەرک وەزیران مالیجی و عەبادی بکە کە تا ئێستا نایانتوانیوە لە 2005ەوە مادەی 130 جێبەجێ بکەن بۆی کۆتایی بە کێشەی ناوچە کوردستانی دابڕێنراوەکان بێ بەلێ برێز تارق بەریا درۆژان قاسم سلێمانی ڤەگەریایە بەغدای ڤەگەریایە عێراقی گەلۆ تا تهرانی ته هەلوەست دەربارەی بلندکردنا ئاڵای کوردستانی لە کەرکووکێ دایە و گەلو وەکە حکومەت هەرێما کوردستانی ون تەخمین دەکەن گۆ ئیران ت کریارن کریارن دژی هەرێما کوردستانی بکە لەڕاستیدا هەم ئێران هەم تورکیا دوو وڵاتی گرنگ و دراوسێن بۆ هەرێمی کوردستان ئێمە لە ئەهەمیەت و گەورەی ئەو دوو وڵاتە و گرنگی پێگەکەیان تێدەگەین بۆیە هەرێمی کوردستان هەمیشە هەوڵ دەدا پەیوەندیەکانی لەگەڵ ئەو دوو وڵاتە لەسەر ئاستی لێکتێگەیشتن پاراستنی بەرژەوەندی هاوبەش بێ تەدەخڵ نەکردن بێ لە کاروباری ناوخۆی یەکتر من پێم وایە نە ئێران نە تورکیا مافی ئەوەیان نییە دەستکاری یا دەست لە پرسێکی گرنگی چارەنووساز بۆ گەلی کورد وەربدەن کە پەیوەندی باڵکردنی ئاڵای کوردستان و هەرێمی کوردستان هەیە لە شاری کەرکووک چونکە ئەو پارێزگای پارێزگایەکی عێراقیە و ئاڵاکە ئاڵایەکی عێراقیە و دەستور دانی بە هەموو دەسەڵاتەکانی هەرێمی کوردستان ناو بە پەرلەمان بە حکوومەت بە سەرۆکایەتی هەرێم بە ئاڵاکەی هەرێمی کوردستان چونکە ئەو ئاڵایە لە ساڵی 99 بڕیاری لێدراوە لە پەرلەمان بۆیە ئەو ئاڵایە هەمان بە هەمان شێوە ئاڵای عێراقە بەشێکە لە ئاڵای عێراق چونکە هەرێمی کوردستان بەشێکە لە عێراق و دەستور دانی پێداناوە بۆیە بۆ هیچ وڵاتێک نییە ناڕەزایی دەرببڕێ ئەگەر هەر کارێکی لەو شێوەش بکرێ من پێم وایە ئەوە شکاندنی سەروەری سیادەی عێراقا و بۆیان نییە دەستکاری لەو پرسانەدا بکەن بۆیە تا ئێستا بەڕسمی نەمانزانیوە ئێران دژایەتی خۆی بۆ ئەو پرسە ڕاگەیاندووی بەڵام بەداخەوە لایەنی تورکی تا ئێستاکە ڕۆژ نییە چەندین لێدوان لە دژی بەرزکردنەوەی ئاڵای هەرێمی کوردستان لە شاری کەرکووک دەرنەکا و هانی لایەنەکانی عێراقی دەدا سەرۆک وەزیری تورکیا پەیوەندی دەکات بە سەرۆک وەزیری عێراقی داوای لێ دەکا کێشە بۆ کورد دروست بکەن داوای لێ دەکا ڕێگە بە کورد نەدرێ ئەو ئاڵایە هەر بەرز بکرێتەوە بۆیە من پێم وایە لێرەدا تورکیا و ئێران هەوڵ دەدەن پێیان خۆش نییە کورد نەک لە هەرێمی کوردستان لە هەموو پارچەکان لە ڕۆژاوا لە باکوور
باکور لباشور لروشحالات بمافا یاسایی و دستوریکانی خواهیم بگن بلام نگل وش در اراده گلی کرسان لو بهستره که درو دراوسی بیانوی لمپر لبردم بدیهاتنی خواستکانیان بدی بینن بله برز طارق تا بریا بریارا بلند کرنا آلا کردستانی پرانی اپیک هاتین عراق شرعی هفت کرن و لدجی هفت رابون پشتی بریارا بلند کرنا آلا کردستانی همو بون یک لدجی و بریارا لدجی آلا کردستانی گلو چما کرد ده تا گو نگه آستا که بلند نابنه یک او پرلمان کردستانی گو بیتری سالا که هاتی راوستاندن دوی دمه ده گلو تخمین های جاره کدن تک وواری پراتیک دو وگرن کاری خواه؟ بله، جیگه داخل کماوی دو سال با سه سال ده چی ایمه لعن سیاسی کن لحرمی کرسان چشو گرفتی سیاسی گوره من روبرو با تو نمان توانی چاره سری بکین هر وحا اما کاریگری لسر پیگی کرد و سنجی کرد لبغداش هبو بلام خوشبختانه لمسالی پرسی آلاکه دا بینی من همو فراکسیون کردستانی کن لبغداش یک کلویستیان وگرد لدشی نیارانی کرد هات ندره و لدانشنکی پرلمان و دجایتی خوان با او هولای عربکانی سنه و شیعه و هندیگ لبری ترکمانیش در بری بایه لحرمی کردستان لدوینه و هنگاوی پراکتیک دستی پی کردوا کوبنوی بالای نیوان یچتین اجتماعی کردستان و پارتی دموکراتی کردستان دوین لهوی نواری پیرمان برای وچو لوی دا کومالک پرز باز کرا لوانا هر دو هیزی گوره کردستان پشتیوانی خواین بو آلای کردستان لکرکوک و انجمنی پارزگای کرکوک دوپاد کرده و بیاسایی و دستوریان وصف کرد خالی دوام دانانی نقش رگایی که لنوان هیز کردستانی کان با چار سکرنی گرفتکانی ناخول لایک با دانانی نقش رگایی برای ریفراندوم و استفتا لحرمی کردستان با دیاری کردنی آینده حرمی کردستان لگل عراق پیوندکان من چون به لبیرتان نتی ایمال سالی 92 پرلمانی کردستان بریاری دا مافی تاریخ و نوسینی با حلب جاردنی سیستمی فدرالی لپیوندی نیوان حرم و بغدا بریاری لسرده بلام او پیوندیا راست لدستور مسئله سیستمی فدرالی زیجیر کرا و دستور عراقی دانی پیداناوا بلام من پیموه استا پیوندکانی حرم و بغدا پیوستی به پیدا چونوا هیا چشه زور معنه سیستمی فدرالی سرکوتو نبو پیوسته یا خود با سربخوی یا با کنفدرالی پیوندکان لعاست چیتر دا بشوی چیتر ریک بخریته ول نیوان هر دولا و هر وها تاوروان دکری وفدی چی یگرتوی حرمی کردستان لیچتی و پارتی و رنگ لا نکانی تری شتی دا بیل روجانی داتو سردانی بغداد کن بو چاره سرکنی پرسی هل پس درا و بتایبتی پرسی علاقه او گمانی ته دانی دالشتر علای کردستان لسر شهر کرکوک دانا بزه و دمینیته و بلان پرسی را پرسی و استفتاد به لقل بغداد با دیالوگ لسر ریک بکوین بله برز طارق همان دما رودانا و کریزا گول لسر علیا کردستان درکت ایرو قام شنگال محمد خلیل دبجا امریکا پلانک آماده کری داگو پک کیج شنگال درخن گلو تزانیاری سر و مجاری لبات هنه تجمره بچه لراسی دا من هیچ زانیاری کوم لو باره ونیه بلان بشوی چې گشتي من پم وای لانا کوردستان یکان چې لانا کوردستان یکان باشوري کوردستان بي چې پیوند یکان نیوان هیزا کوردستان یکان بي بغشتي لګل هیزا کان باکور او روجاوا پیوسته لسر بنمای لیکته گیشتن رزګرتن لخبات او تایبتمندی خباتي هر پارڅیک له پارڅکان کوردستان بنا بکره چونکه همو هیزا کوردستان یکان 2000 به یک و بشداري مان کړت هیزي پککا هیزي شروانان هیزي روشحالات و پیشمرګه به یک و خوین یان رجل کرکوک له خانقینه و تاوکو شنګال بیک و شنګال یان رزګار کړ بیک و د شی داعش زنګان هر وها پیش مرګه شو لا کوبانی لګل شرفانان بیک و خوین یان رشت و د شی داعش زنګان اما همو د سکوتو سروري ګوربون بوکرد بوکرد له همو پارتکان استا کوملګی نیو دولتي کسې دی کړ دک جوازی نه کله بین باشور با کور روشلات روشاوا جوازی نه کله بین شرفان او پیش مرګه بلکو دله هیز کوردیکان هیز چې دیموکرات خوازن هیز کن کار دکان لپناو پاراستنی سلامتو که وجیانی نیوان مروفکان برنگار بونوی تیرورست و داعشکان اما سرکوتنی گوره بایا اگر چه شو گرفت من هبه لشنگار لشوینه چیتر پیوسته با دیالوگ بینگ با کوکرنوی هست بله برز تارخ پرسه کنوت گوتن اگر پگه کج شنگال و نکشا تخمین های گو هزین پیشمرگه لگل امریکا و ترکیه شر پگه کل شنگال بکن داگوی جور داخن گلو تخمینات شکی و سایه کورتیش کرماتره
نا من تخمینی و ناکم به پیچوانه و من پیم وایا امریکا تیگیش نیباشی با بونی پککا با هیزی پککا یا خود اوانه که باز دکره سر به هیزکانی پککا بین من پیم وایا اوانش قربانی زوریان داوا لناوچکا بایا من پیم وایا همو لایک برز و پیویستا باز دو بکین او ناوچانه که پیویستا لحریمی کردسان لدس لجرد صلات حکومتی حریم بی برز و بدریت و دست حکومتی حریمی کردسان و برز و پیزانینی زور و سباس استایشی او هیزانه بکین لباکور باشور روشاوا شلات هاتون یارمتی هزی پیشمرگان داوا یارمتی کردانی ازیدیان داوا شرف و ناموسی کردانی ازیدیان پاراستو اوانه دبی بسر برزی و با یعنی ریزگرتن و داوان لیه بکره که بچن لپارتی چیتری کردستان دا خبات بکن لدشی داجر کرن بلام من پیموانی زاره چیتر شری کرد کرد روب داتوا نه امریکا او کاری مبستان نه رگت با او کار دادا نه بر جواندی کردیش داوا دایا هزی پیشمرگ و شروانان و پککت زاره چیتر خوینی کرد با دستی کرد بره طارق جوهر شورمندی پارلمان هریما کردستان جهولیر گلکس پاس بود دمو بشداریاته.